با بێین ئێستا گفتوگۆ لەسەر ئەم دیاردەیە بکەین کە لە ناو کۆمەڵگەی کوردەواری، بگرە لە کۆمەڵگەکانی دیکەشا هەیە، بەڵام ئەوەی کە ئێمە تێبینیمان کردووە و هاوڵاتیان خۆیان تێبینیان کردووە ئەوەیە کە ناو لەسەر ئەو شتومەکانە دانرێت کە شتومەکێکن بەکار ئەهێنرێن، ناوەکانیش ناوی کەسی ناسراون، جا ئەمە تا چەندە کاریگەری لەسەر کۆمەڵگا و لەسەر فەرهەنگی کۆمەڵگاکە و کولتوری کۆمەڵگاکە ئەبێت ئەوە بەلای خۆی، لە لایەکی دیکەوە تا چەندە ئازاری کەسەکە ئەدات و دەکرێ بڵێین بێڕێزیەکە بەرامبەر بەو کەسە، ئەوەش تا با بڵێین بە شێوازێک لە شێوازەکان کەسەکە دەڕەنجێنێت یاخود دوای لێکات لە کۆمەڵگەکەی خۆی زویر بێت. سەبارەت بەمە مانەوێت گفتوگۆ بکەین، بزانین هەندێکیشیان هەن لە خۆشەویستی ئەو ناوانە دەنێن بە کەسێکەوە، بۆ نمونە بۆ منداڵێکی بچووک، منداڵێکی ساوە، یاخود ئەوە نازناوە یان ناسناوە بۆ ناسینەوەی کەسێک. بۆ گفتوگۆکردن لەسەر ئەمە سەعید حەمەدەمین، توێژەری کۆمەڵایەتی، ئەم بەیانیە میوانی ئێمەیە، گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە ئەکەین. بەخێرهاتی کاک سەعید. کاک سەعید، هەم ئەوەمان بینی کە هاوکارانمان ئامادەیان کردبوو کە سەبارەت بەوە خەڵک ڕاوبۆچوونی خۆی وتبوو. ڕاوبۆچوونی ئێوە وەکو توێژەرێکی کۆمەڵایەتی سەبارەت بە نازناو یاخود ناسناو یاخود ناو ناتۆرە چییە؟ بەڵێ، زۆر سپاس بۆ دەرفەتە. لە ڕاستیدا مرۆڤ وەک کاینێکی بایۆلۆجی کە دێتە ژیان، بە سروشت لە هەموو کۆمەڵگاکان وەکو پێناسەیەک ناوێکی پێدرێت بۆ ناسینەوە، بۆ جیاکردنەوە، بۆ ئەوەی کە ئەم کەسایەتیە لە کەسایەتی دیکە جیاوازێک پێ ببەخشرێەوە بناسرێتەوە. واتا ناو وجودی هەیە لە زۆربەی کۆمەڵگاکان، هەرچەندە و لە هەندێک کۆمەڵگاش کە دێ دوای ناو دێ سەر بابەتی لەقەب، نازناو یان شۆهرەت، یان ئەوەی پێی ئەناسرێتەوە. لە هەندێک کۆمەڵگا، بۆ نمونە وڵاتێک وەکو ئێران کە جیرانمانە، هەر بنەماڵەیەک لەقەبێکی تایبەتی خۆی هەیە، بنەماڵەی فلان، بنەماڵەی فلان، ئەوە لە وەکو دەوڵەت و با بڵێن لە پێناسە و ناسنامەشەوە ناسراوە. لە هەندێک کۆمەڵگای دیکە، بۆ نمونە کۆمەڵگایەک فەڕەنسی، ناوی ناوێکی دیکە سەرەڕای ئەو سێ ناوە هەیە، واتە ئەو ناوە دوایی ئەبێتە لەقەب و لە جیاتی ناوەکەی خۆی ناوی دووەم لەگەل لەقەبەکەی یان ناوی هەندێک جار سێم لەگەل لەقەبەکەی دێت. زۆر جار ناوەکان یان لەقەبەکان لە ئەگەر بینە سەر کۆمەڵگای خۆمان با بڵێن نازناو وەکو لایەنە فەرمیەکە دەوڵەتیەکە نازناو دانراوە، بەڵام ئیجباری نییە، کەس نییە با بڵێن بە ئیجباری وەکو لایەنێکی دەوڵەتی کەسێک دەبی هەر کەسێک و نازناوێکی بی وەکو وڵاتەکانی دیکە. زیاتر ئەوانەی ئێمە ئەو لەقەب و ناونیشان و یانی با بڵێن نازناوانی هەڵمان گرتووە ئەگەڕێتەوە بۆ ئینتیما و وەلاء و خۆشەویستی ئێمە یان بە گرنگ زانینی ئێمە بۆ بنەماڵەکەمان، بۆ عەشیرەتمان، بۆ گوندمان، بۆ ئەو دەوروبەر و هەندێک جار جوگرافی، هەندێک جار هۆزەی کە تێیدا ئەژین. کەواتە ئەمەیان تا ڕادەیەک ڕوونە کە ئەمەیان بۆ ناسینەوەیە یان نازپێدانە کە ئەڵێی نازناو، ئەوەشیان ناسناوە کە بۆ ناسینەوەی کەسەکە. ئەی ئەوەی تر؟ بەڵێ، نازناو وشەکە دەڕوات گەورەش دەبێتەوە، بەڵام هەندێک جار شتێکی کە هەیە لە منداڵیەوە ناوەکە بچووک ئەکرێتەوە یان جۆرێکی دیکە ناو ئەدرێت بە منداڵ. تەبعەن ئەوەش ئاساییە تاوەکو تەمەنی 9 تا 10 ساڵی ئاساییە ئەو ناوە لەگەڵی بڕوات، بەڵام بە تایبەت هەندێک جار ئەو نازناوە ڕەنگە لە دوای تەمەنی 10 ساڵیەوە ئەو کەسە ئازار بدات، لەبەرئەوەی ئەو کەسە دەیەوێت ئەچێتە قۆناغێکی دیکەی تەمەن کە هەرزەکاریە، دەیەوێت ناوی خۆی هەڵگرێت و ئەو ناوەی کە سروشتێکی منداڵانە و نازپێدان و بە بچوک سەیرکردنێتی وازی لێ بینرێت و با بڵێین وەکو گەورەیەک مامەڵەی لەگەڵ بکرێت. بەڵام ئەوەی باسەکەی ئەو ینی وەکو ئەتوانین بڵێن عادەتێک بڵاو بوویتەوە لێرە. سێهەمیان کە ناتۆرە ناتۆرە، ناتۆرەش هەیە جیاوازە لەگەرەوەی کە باسیەکەین ئێستا. ناتۆرە چییە؟ با بڵێن سەپاندنی نازناوێکە بەسەر کەسێک لەبەر شتێکە. نمونەیەک دوێنێ هەر لەسەرەوە search م کرد، بۆ منە نوکتەیەکم بینی، دەڵێ نازانم ڕەنگە نوکتەش نەبی ڕاستی بیت، کابرایەک لە یەک لە شارەکان ناوی ئەحەی فڵانیان ناوی ئەحمەدە بەخۆی نۆکاوی فرۆشتووە، ناویان لە ناو ئەحەی نۆک. کابرا ئەوەندە پێی ناخۆش بوو دەیوتی باش نەبوو قۆندەڕەم نەوە فرۆشت. یعنی ئەوە جاری وایە بە سروشتی ئیشەکە و هەندێک جار لەبەر غەڵەتییەک، لەبەر ڕەفتارێک، هەڵەیەک لە بنەماڵەکە یان لە خۆیدا. وەکو ناتۆرە ناوی لێنێ. ناتۆرە دیوێکی نەرێنی و سەلبییە کە بەسەر کەسێک، کەسایەتییەک، بنەماڵەیەکدا ئەدرێت، یانی ڕەهەندێکی نەرێنیانەی هەیە. ئەوەی تر ئەوەی باس ئەکەن کە لە ڕاپۆرتەکەش ئاماژەی پێکرا کە لە منیش پێم وایە هەر لە کۆمەڵگای ئێمە ئەمە هەیە بەڕاستی. سە بۆ نموونە مۆدێلێکی سەیارە دێت، مۆدێلێکی مۆبایل دێت. بە ناوی کەسایەتییەک ناوی ناو ناو لێ ئەنرێت. من تێناگەم ئەوە بۆ سەرنجڕاکێشانە بۆ جیاکردنەوەی بۆ چییە؟ باشە ئەمە پێتان وایە کە خاوەنی پێشەنگاکانن ئەو شوێنانن کە ئەو ئۆتۆمبیلە بەڵێن لەو شێوەیە لە دەرەوەی وڵات دەهێنن یاخود ئەو کەرەستەیە ئەهێنن بۆ پڕفرۆشترکردنی یاخود بۆ ڕێکلامکردنێتی یاخود خودی خەڵکە کە ئەو ناوانەی لێ ئەنێت؟ بەڵێ لە ڕاستی ئەوانەی کە خۆیان ینی هەستەکەی ئەو ناوانەی کە کەسێکی بەناوبانگی سیاسی یان کاراکتەرێکی دیاری نێو دراما و هونەر یان مۆسیقارێک فڵانێک ئەوانە ناوی لێنرێت بۆ ڕەواج پێدان و هەستەکە شتێکە بەهایەکی زیاتری هەیە هەندێک جار ناوی ناو لە شتی زۆر با بڵێن بێمانا ئەنرێت یان کەم نرخ ئەنرێت بە ناوی کەسەکان ئەوە بۆ لێدانە لە ڕاستیدا یعنی هەموو جار هەر بۆ لێدان نییە کاتێک جۆرێکی سیارەی گرانبەها لە چاو سیارەکانی کە بە ناوی کەسایەتیەک ئەکرێت، کەسایەتیەکە هونەری، سیاسی هەر هەر جۆرێک بێت، من پێم وایە بۆ لێدان نییە بە مەبەست. لێرە ئەوە وەکو عادەتێکی لێ هاتووە. چۆن ئەمە بڵاوە بیتەوە و خەڵکیش دواجار ئێستا شتێکی واردە مەسەل ئەوە بوویتە public ڕەنگە ئێستا ئەمە ئەگەر ئەو وشەیە بەکار بێنین هەڵگری ناوەکەش شکایەت لە ئێمە نەکات یان با بڵێن داواکاری گشتیش نێتە سەر خەت لەسەرمان لەبەرئەوەی ئەوەندە بەڕاستی بۆتە با بڵێین بڵاو بۆتەوە بۆتە شتێکی باو لە کۆمەڵگا بۆیە ئەو لەویشا دوو جۆر هەیە ئەوانەی کە شتێکی گران بەها بە ناوی کەسایەتیەک کەن لە ڕووی شکل و شێوەیە ڕێک ڕێک و جا لە جوان و کوردستان بەرچاوە کامیان زیاتر باوە؟ وەڵا هەردووکیان هەیە. هەردووکیان باوە. یەک شتی تر هەیە کە گەر کەمێ سەرنج بدەین هەستی پێکەین زیاتر ناوی خانمانیش لەسەر ئەو کەرەستە و کەلوپەلانە ئەنرێت بە تایبەتی ئۆتۆمبێل و چەند گرانبەها بێت ناوی خانمێکی لێ ئەنرێت کە هونەرمەندە یاخود ئەکتەرێکە ئەمە بۆچی ئەگەڕێتەوە بۆچی بە بۆی کە حتمما ئافرەت وەکو شکل و شێوە بەرچاوترە سەرنجڕاکێشترە بەهۆی ئەوەی کە ڕەنگە لەو درامایە کاراکتەرێکی بەرچاو بووە خەڵک سەرنجی زیاتر بۆ ڕاکشاوە بووەتە figure ێکی public ینی گشتی بەرچاو. و هەندێک جاریش هەر خودی بۆ نموونە خاتوونی ڕەحمەتی مەرزیە فەریقی کە جۆرێکی سیارەیان بەناو کردووە لەبەرئەوەی بەڕاستی هونەرمەندێکی دیار و بەرچاوی هەر چوار پارچەی کوردستان بوو بۆیە جۆرێکی سیارە لە خۆشەویستی نییە بۆ مەرزیە لە ڕاستیدا بەڵام ئەو ناوەیە لەبەر ناسراوی ئەم خاتوونە دەینێن بەسەر جۆرێکی سیارەیە کە هەرگیز ناکرێت بە ڕەئی من یانی وەک کلتورێکی ئەگەر بین با بڵێین تەقیم بکەین حوکم بدەین بەڕاستی ڕەفتارێک و کارێکی لەجێ نییە. باش ئەتوانین ئەمە ناوی بنێین چی؟ ئەمە پێی ئەڵێین بە کولتوور کردن وردە وردە ئەچێتە کولتوور کردنەوە شتێکی ئاساییە وەک وتت public ە یاخود ئەمە نەخۆشییە لە ڕووی دەروونناسی و چی چۆن پێناسەی ئەمە ئەکرێت؟ وەڵاهی من بەڕاستی لەبەر دیاردەیەکی بۆ بۆ کۆمەڵگای مە یانی تەنها من لە کۆمەڵگای خۆمان بینیومە و نازانم ئەچێتە چوارچێوەی چی چونکە ئێستا زۆربەی سیارەکان سیارەیە بە ناوی ئۆباما سیارەیە بە ناوی خاتوو مەرزێ سیارەیە بە ناوی وەنەوشە سیارەیە بە ناوی هونەرمەندی دیکە ڕەحمەتی کەریم کابان هەموو ئەو جۆرە ناوانە بەکار هاتوون بە ناوی کاراکتەری دیکەی بیانی وەکو لاکشمی با کە کارکتەرێکی پێم وایە هیندیە یانی هەموو ئەو ناوانە پێم وایە لە پیشانگای پیشانگاکانی ئۆتۆمبێل دواجار ڕاگەیاندنەکان ڕەنگە ئەم بەرنامەی مە کارچەند شتەکە شایعە بەرنامەی مە کاریگەری هەیە لەسەرەوەی خەڵک دووبارەی کاتەوە چونکە خەڵک لە ڕێی ڕاگەیاندن و تۆڕە کۆمەڵایەتیەکان و کڕین و فرۆشتن و هاموشەوە کە ئەیبیستی و دووبارەیە کات و دووبارە کات و ئەبێتە جۆرێک لە باش چارەسەر چییە باس نەکرێت؟ من پێم وایە چارەسەر چۆنە یانی ئەوانە چارەسەریان کەمێک زەحمەتە لەبەرەوەی شتێکی مبەرمەج نییە کە نەکرێت. بەڵێ هۆشیاری یعنی کۆمەڵێک پرۆگرام بکرێت کۆمەڵێک کەسی پسپۆڕ لە بوارە جیاوازەکان دەکرێت بەڕاستی یعنی لەگەڵ خاوەن پێشانگاکان من نازانم تا چەندیش کاریگەری هەیە چونکە شتێکی زۆر بەربڵاوە ئێستا هاتۆتە ناو شەقامەکان بەڵام ئەوانەی سیارە ئەهێنن ئەوانەی سیارە ئەکڕن و ئەفرۆشن. زیاتر ئەوانن هەرچەند لە بابەتی بۆ نمونە پێشتر مۆبایلەکان ناوی کەسایەتەکانی هەڵگرت بەڵام ئێستا نەخێر بە ناوی خودی مۆبایلەکان ناوەکە هێت. کەواتە توانین بڵێن ئەتوانی ئاستی هۆشیاری گۆڕانکاری بەسەر بەڵێ بێگومان ئەگەر ئاستی هۆشیاری ئەو کەسانەوە تێبگەن لەوەی کەەوە خزمەتێک نییە یکەن ئەوە هێنا ینی ئیبداعێکی زۆر خراپە ینی من تێناگەم هیچ یان بەلاین کەم بێسوودە شتێک هیچ جۆرە سوودێکی تێدانە و بەڵکو بێتەوەی ناوزڕان و ڕەنگە دڵ ینی بێزاری و بێتاقەتی خودی کەسەکە گەرما بێن یا گەر نەمابێ بنەماڵەکەیان بێتاقەتە بن بەوەی کە شتێکی بێگیانی بێئەرزش بێبایەخ بە ناوی کەسایەتێکی گەورە یان کەسایەتێکی ئەگەر ئاسایش بی بۆ بە ناوی ئەو کەسەوە بکرێت. ئێستا لە مۆبایل ئەو شتە بێگومان با بڵێن کۆتایی پێهاتووە ئەگەر بێت و ئەوانەی کە کڕین و فرۆشتن بە سیارەوە ئەکەن ئەوانەی کە سیارەکان ئەهێنن ئەوانیش ئەتوانن ئەوە کۆنتڕۆڵ بکەن ئەو بابەتە کۆتایی پێ بێت. بەڵێ سپاست دەکەین سەعید حەمەدەمین توێژەری کۆمەڵایەتی ئەم بەیانیە لەگەڵمان بووی ئەم دیاردەیەش تەنیا لەناو ئێمەی کوردا هەیە کە ناوی ئۆتۆمبێل و سیارە بەو شێوەیە من گەڕام لە کولتوری کەم نەبی نەمان بینیوە بەو هیوایە کە لەناو خۆشمانە ئیتر ئەو کولتورە نەمێنێت بەو شێوەیەش بێت کە تا ئێستا ئەیبینین وردە وردە کەم بۆتەوە بەو هیوایە کە هەر بنبڕ بێ. سپاس. هیوادارم. زۆر سپاس بۆ ئێوەش سپاس.